سیستەمی پەروەردە و خوێندن لە هەرێمی کوردستاندا پرسیان فالی نەکردووەتە بابەتێکی بایەختدار بۆ خوێندکاران. ئەم دەستەواژەیە مامۆستا و خوێندکار و کەسوکاری قوربانیانی ئەنفالیش کۆکن لەسەری. ئەو گرنگی نەدانەی پەروەردە بە جینۆسایدی ئەنفال کاریگەری لەسەر زیندوهێشتنەوەی تاوانەکەش هەیە. هیچ لە پرۆسەی پەروەردەوەک و پرۆگرام نەیتوانیوە ئەم بابەتە بچەسپێنێ لە مێشکا و بیکاتە بابەتێکی خودی کە لە ڕۆژ بۆنەکانە بە نمونە ئینسان خۆی هەست بکاسبێنێ چواردەی مانگا دەستپێکی ئەنفالە. تاوەکو ئێستاش لەسەر جمناوەندەکانی خوێندن ناتوانی بڵێ بە پلەی باڵا ئەگەر بە فەرمان و نووسراو نەبێ ئەو یادانە نەبووتە بابەتێکی گرنگ. بۆیە هەرچەند لە هەندێک پرۆگرامە باز دەکرێ، بەڵام بەو چێژەوە باس ناکرێ بۆ مناڵ کە بەشێک بێت لە یادەوەری و لە بیری نەچێ. پرسیار لە تەلەبێ بکە ڕەنگە نەتوانێت پێناسەیەکی دیاریکراو چەمپێکی دیاریکراو بە بواری ئەنفال ببەخشێ. هەر ئەمەی شەوای کردووە نەک ئێمە بەداخەوە، نەک نەمانتوانیوە لە دەرەوە، بەڵکو لە ناوخۆشە نەمانتوانیوە گرنگیەکی ئەوتۆ بە قەزەی ئەنفال بدەین، شتەکان بە دیکۆمەنتاری بکەین. لە بەشێکی قۆناغەکانی خوێندندا وەک دوانزەی ئامادەیی بابەتی ئەنفال خراوەتە چوارچەوەی وانەی مێژووی ئەو قۆناغەوە، بەڵام بەکەم و کورتیەوە. کۆمەڵی خوێندکاران لەسەر ئەو پرسە یادداشتێک بۆ وەزارەتی پەروەردە ئامادە دەکات و دەیەوێت جینۆسایدی ئەنفال زانستیانە لە قۆناغەکانی خوێندندا گرنگی پێبدرێت. یادداشتێکمان ئامادە کردووە ڕەوانەی وەزارەتی پەروەردە و سکرتارێتی کۆمەڵی خوێندکارانمان کردووە بۆ ئەوەی پرۆسەی ئەنفال، کارەساتی ئەنفال لە ناوەندەکانی خوێندن وەکو پرۆگرامێکی لێ بکرێت بۆ ئەوەی بە نەوەکانی داهاتوو بناسرێت. 30 ساڵ بەسەر تاوانی ئەنفالدا تێدەپەڕێت و 26 ساڵیشە کە حکوومەت لە هەرێمی کوردستاندا هەیە و پرۆسەی پەروەردە بەڕێوە دەبات، هێشتا ئەم بابەتە شوێنی خۆی نەگرتووە. کەسوکاری ئەنفال کراوان ئەمە بە پرسێک دەزانن کە کاریگەری لەسەر ئایندەی نەوەیەک بەجێ دەهێڵێت. سامان کەریم، کورد سات نیوز، کفری.